پێشەکی بەخێرهاتنی کەڵانەکەتانەکەم بەڕاستی ئێمە تاکو ئێستاکە کەناڵێکی واناتەوە بەلایەمە ئەو مودەی دوو ساڵە بەخێرهاتنتانەکەم و من لەدایک بووی بەغدام لە ساڵ 1979 لەم سەر شواکەرخی بەغدا لەدایک بوومە لە ساڵی هەشتاکان و ئابزانم باوکم بریندار بەوە بۆنەی عسکریەوە هاروبی کردو ئێس چۆتە دەی تەختەمینەوە لەوێ بەردەوام بوو لە ساڵی 1980 بەداخەوە باوکم بەڵ شاڵاویان فال کەوت لە دووس خوماتوە و کاتە لە تەختەمینەوە هاتین لە دووس خوماتو و تەمەنی من تقریبن 9 ساڵ بوو وە خێزاندارم و چوارم ناڵشم هەیە 21 نۆی 1998 دەسم بەم یاریە کرد لە دەستخۆشی لە مامۆساکەمەکەم کە یەکەم ڕاهێنەرم مستەفا عەرەب بووە دوایەوە چوومەتە کەرکووک چکەم بە بۆنەی هۆکارێکەوە مامۆسا مستەفا عەرەب چوو بۆ وڵاتی تورکیا سەفەری کرد دوایە نەگەڕایەوە خولیایەکی من بوو چەند ساڵێکە بەردەوامم لەسەری و دوایەوەیش چوومە لای مامۆسا نەجم بۆ مودەی 7 مانگ لە لای مامۆسا نەجم بووم لە کەرکووک دەستخۆشی یەکەمەویش دوایی 7 مانگەکە هاتمەوە بۆ شاری تکریت لە دۆر من توانیم بەردەوام بم لە لای مامۆسا ئیبراهیم توانیم لەو کاتەوە بتوڵی عێراق لە ساڵی 2001 بتوڵی عێراق یەکەم جا بەشداریم کرد توانیم پلەی دووەمە دەست بێنم من پێشتری یەکەم جا کە تایکواندۆم دەست پێکە چوون بۆ یاری ئاسن لەو کاتەشە یەکێ لە برادران من ئێستا وازی یاوردم عین مودەی مانگی هات بەس منی فێر کرد و خێری بگە ئینشەڵا توانیمان لە دوای ئەوە بەردەوام بم من نسیاکە کەشمەتە ئەو ئاستە ئەتاکو ئێستاکەشە من بەردەوامم و دڵخۆشکەرم لەم یاریە من دەیان کەس وتێتی بۆ ئەم یاریەکە بۆ وازی لێ نایانی وتمە چی زەرێکی لە منداوە و بێگومانیش من چەندین وەکو یاریزان چەندین جار چوارجار من بوومەتە یاریزانی من هەڵبژاردەی عێراق چوارجار لە هەڵبژاردەی عێراق من یاریم کردووە 2002 2004 2009 2011 ئەم جارانە من توانیمە لە بتوڵی عێراق تەسفیاتی منتەخەبی عێراق پلەی دووەم و سێم و یەکەم بێنم و ئاستێکی باشم پێشکەش کردووە وەکو یاریزان وەکو ڕاهێنەریش لەخۆ بەزیاد بێ من لە 2001ەوە هەم یاریزان بوومە هەم ڕاهێنەر بوومە توانیمە چەندین یاریزانی بێجگە لێرە لە دووس خورمات و چەندین یاریزانی باش پێ بگێنم وەکو هێمن وەکو عەباس ئیبراهیم وەکو هەواڵ و ئەحمەد و جومعە و یعنی نایانی نازانم بەڕاستی زۆرن چەندین یاریزانی باشم پێگەیاندووە تاکو ئێستاکە و بە دڵخۆشکەریشەوە لێرەش توانیمە ئەساسێکی جوان دروست کەم دڵخۆشکەر بێ بۆ من لە 5 ساڵەوە تاکو ئەگاتە تەقریبەن بۆ 25 ساڵیشە توانێ بەردەوام بێ من وەکو خۆم لە تەمەنی 19 ساڵەوە دەسم کردە تایکواندۆ بەس ئەبێ هیلاک بی لەگەڵی بەڕاستی ئەگەر بتەوێ بە شتێکی ئاسان بێتە دەست نایات ئەبێ هیلاک بی بەدوایە من توانیمە لە دووزەوە چوومەتە تکریت لە تکریتەوە چوومەتە دۆر لە دۆرەوە چوومەتە من جەماعەکەی دۆر بۆ تەدریبێ ڕۆشتوومە و بەو شێوەزە گەڕامەتە دواوە من قاچاقچی بوومە و کاتە کاتی بەعس قاچاقچی بوومە مانگی ڕۆژانەی شەوێک ڕۆشتوومە بۆ قاچاقی حەوتە زاوەرگرم پێنجزارمدا دەکرێت سیارە چوومە بۆ بتوڵە لەبەرەوەی لە بتوڵەی بەشداری کەم چوومە پێنجزارمداوە بە سیارەی خصوصی بردمیانە لەبەرەوە شەو نەمێنمەوە ئەم شەخسا تاکو ئێستاکە دەیانجا من لە ناو گەراجەکەی تکریتا خەوتوومە ساڵی 2002 2001 دەیانجا لەوێ خەوتوومە لەبەر ئەوەی کە بوومە یاریزانێکی باش هەوڵمدا و لەگەڵەوەشا چوومەتە لە تکریتەوە چوومەتە کەرکوو لە کەرکوو سوا سیارەی بەغدا بوومە لە دووزدا بەزیمە چوومەتەوە بۆ ماڵی خۆمە سەعادیەکی شەو من گەیمەتە ماڵ ڕیازە ئەگەر هەوڵی بۆ نەدەی ناگەیتە ئەنجامێکی خۆت ئێمە یانی وەرشی ڕزگارین بۆ یەکەم جا ئێمە بە مودەی 6 مانگ توانیمان بتوڵی عێراق پلەی سێم بەدەستبێنین لە کاتی 2014 بوو 2015 چەندین بتوڵە بەشداریمان کردووە یەکێ لە یاریزانانم محەممەد حەسەن توانی باشترین یاریزانی بتوڵەکە دەرچێت لە دەوروبەری سلێمانی بەداخەوە تاکو ئێساکە هیچ لایەنە دەعمانی نەکردووە ئێمە وەکو وەرشولاوان وەکو ئۆلمپی هەتاکۆ ئێساکە هیچ دەعمێکی من نەکردوین ئایا نازانم بەنادی درابێت
وكو شخصي بو تيبي تايكواندو تيبي شي يعني ورشي رزغاري هتاكو يستاك هيج دعمك ما بو ناتو هتاكو يستاك ما مسا تايكواندو لك سنوري جرمانا من تايكواندو اساسي مؤسسي تايكواندو لا جرمانا من هتاكو يستاك تايكواندو نكراو ان لا جرمانا لا كلار ولا سمود ولا كفري ولا لا خانقين وامانه هتاي سنبوه بشتوين وكو نمايش هيكي قلقات يعني كدرجة بشتوين ياريزاني كديت لايتو عرزكي باكا هيتي بتيانية عرزكي سبيا تو اتواني هموشتكي تيبني بدلي خود تو اتواني اشتكاني بني امش تو يكمزا سيمان تيباركا ابي تزرد دنكي كي زرداني صوزة بيت بوش صوزاي عاسمان الرا دوایا و آبیت شین، شین آبیت او خومن الان با کردی خومن الان شین بود تو. دوایا آبیت سور، آبیت گلکا، لگلکا دنکه رشیتی آیا، آبیت رش، کبو رش ختیتی آیا، آبیت دان، پیالن دان، بیت رش، آبیت یک دان. تا حتی اکنون دان هیا، من که کم لوانه چهار دانی نیو دلاتی میخوام. پشتون چهار دانی نیو دلاتی میاد، لخواب زیاده، تو اینی ما بگیری آسی خوام. و کوی آریزان و کوی راهنماییش شتاب گیرم او تی ورزشی خواهم. آریز تایکواندو یکی که لیاریکانی اولمپیاد. اولمپیاد تایکواندو تیاره. اس تاک کاراتی و کیک بوکسوانه ل اولمپیاد هنیه. تایکواندو یکی که لیاری خوشکی للای من للای همون کسی که باوش شوینیه لوانه. من و کوی راهنماییش کو آخود و کوی آریزانی کی تایکواندوش براسی تایکواندوش تکی خوشه. و هم برگریش ل نفسی خود و کورزش شته کی طبیعیه تو همون کسی که وای کردوی ساکا برو لای دکتر پرسیار که علی برو ورزش که ورزش با همون کسی باشه ل همان کات شاید برگری ل خود بس نگ من یاری زنانم فیر کردوی نالم برو شرکا یاری زن او رزمه با قصه جناب تا نالم بیاریزان برو شرکل زاده و بو بطلو لناو زاده بو یاریزانه که بروی خل حزی لد نبی تو می نی مشکل کی نه بو یاریزانه کی نه دولتی خل دست بود دریش که و کوی یک یه لو یاریزان آنها من محمد حسن صنگرو آوانا آسی کی زور باشی آنها لهمان که تا پیانم تو اوت ما شرکی بود نیه بیتو ام قاعه لبروی آسی شرکر دن للای اما شکی ناشرینا ورزش برز و احترام او خوشه. من ماوی دو سالو نیوی من لیرم. سه مانگ معلومات هتا که ایرم. من علم لکه فری بو روزانه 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 من لیره و لکه فری و احاتم بو ایره تدریب مدای و گرامه و روزانه ایشی من اما بو روزانه و لگل و شکریه چی بو من من توانی من هتا که ایستا که لکریه چی هم سلیرش لویش لکه فریش من مانگی 350,000 نرم داو کریه و بابان و شوهاتو میاری زن کم اجاری قائم داره لخواب زده ام هلا کرده تو این من اینی قائم ندهیم اجاری قائم داشت 300,000 دینار لگیفانی خم نادی دیناری نداه پیم بله با اجاری قائم که بزوکو شخصی تو این ما و تو این ما مصاد 200,000 من کوکرده تو اشتراکی یاری زن کان لگلا و پاری لگیفانی خم در کرده دامه تیاری زن که و بیش گله اش کم لیو هاتو ما گرامت شوا لحسابی خم بو کسی چک کسی دعمی نکردم. هتاكو ام دقيق